بەڵێ دوایەوەی کە ڕێکەوتنێک ئەنجام درراوە بۆ جێبەجێکردنی یاسای بوجا و ناردنی پشکی هەرێمی کوردستان دەبینین کە لایەنە سیاسیەکان لە بەغدا ڕۆژ لە دوای ڕۆژ لەو ڕێکەوتنە زیاتر پاشگەز ئەبنەوە و پشکی هەرێمی کوردستان نەک نانێرن بەڵکو ئەو شاندانەش کە دەچنە بەغدا بۆ گفتوگۆکردن لەسەر ناردنی شایستەدارایەکانی هەرێمی کوردستان تووشی شۆک دەبن بۆ داواکاریانی کە عێراق هەیەی. دەمانەوێت گفتوگۆی زیاتر بکەین لەگەڵ ئەیاد حاجی نامی قەمیداری پێشووی پەرلەمانی عێراق سەبارەت بەم پرسە و بەم بابەتە. بەخێر هاتی بەڕێز ئەیاد. سپاس بۆ ئێوە. وەک لە سەرەتا ئاماژەم پێکرد ڕێکەوتن ئەنجام درا ماوەی 4 مانگیشی بەسەر تێ ئەپەڕێت، بەڵام ڕۆژ لە دوای ڕۆژ عێراق پاشگەزە بێتەوە لە هەر گفت و لفتێک کە داوێتی لەسەر هەر شتێک کە قسەی لەسەر کردو. تەنانەت ئەو ڕێکەوتنە واژۆشی لەسەر کراوە، بەڵام واژۆکەش گرنگیەکی پێنادات. بۆچی حکوومەتی عێراق لەگەڵ هەرێمی کوردستان بەم شێوەیە ڕەفتارەکات لە کاتێکدا هەرێمی کوردستان ملکەتی هەموو داواکاریەکان بووە، هەر لە نەوت و هەر لە داهاتە نەوتی و نانەوتەکان پابەندی هەموو جۆرە ڕێکەوتنەکە بووە بە هەموو شێک بۆی کە قوتی هەرێمی کوردستان و خەڵکی هەرێمی کوردستان زیانی پێنەگات. ڕۆژتان باش. طبعا خۆی مەسەلەکە لە نیەتدایە، یعنی کە من نیەتم باش نەبوو هەزار اتفاقش لەگەڵ بکەم، یعنی من التزامی پێوە ناکەم. دوای ئێمە زۆر باش دەزانین لە مەسەلەی سیاسەتە مەسەلەی هێز قووەت، ینی ئەو شتانە دەوری خۆی دەبینیتن. هەتا ئێستاکە ینی پارسەنجی هێز لە لای حکوومەتی هەرێم و لە لای قەوارەی هەرێمدایە، بەڵام ینی دەستێ چەندین دەست نەک یەک دەست. ئێمە ینی بەڕاستی دەبی دائیمەن ئاگداری ئەوە بین تەنها عێراق نییە دەیەوێ پایگا و قووەت و هێز و مرکزی دەستوری هەرێم زعیف بکاتن و بیباتەوە سەر پێش ڕوخانی ڕژێم و ئانە دیسان دەوڵەتی ئیتحادی دەوڵەتی مرکزی بە شێوەیەکی تر بگەڕێنێتەوە هەر جارێ بە بیانوەیەک. مەسەڵەن تۆ مەسئلەی بودجە ینی زۆر سەیرە، بۆچی مەسئلەی قوتی خەڵک موچەی خەڵک ببەسترێتەوە بە ئیتفاقاتی سیاسیەوە. ئەسڵەن ئەوە خەنکاندنی هەرێمە بە شێوەیەکی ڕاستەوخۆش نەگنا ڕاستەوخۆ بە شێوەیەکی ڕاستەوخۆ. کاتی خۆی کە لە عێراق لە ژێر ئەمبارگۆی دنیادا بوو پاشەوەی کە چۆن ناوکوێت و ئانە ئەو بڕیارانێک کە لە دژی ڕژێمی سەدام دەرچوو ئەوە بوو لە پاشان خەڵکی عێراق کەوتنە ئەزمەیەکی اقتصادی زۆر گەورە. ئەو بوو بڕیاری نەوت بەرامبەر بە خۆراک دەرچوو. لەوێ هاوپەیمانان و ئەمەمی متحیدە نەتەوە یەکگرتووەکان و مەجلیسی ئەمن لەو بڕیارەدا پشتی هەرێمیان جیا کردەوە لەبەرەوەی دەیانزانی حکوومەتی مرکزی مساومە لەسەر نانی خەڵک دەکا و زەخت لەسەر خەڵک دەکا. ئەوە بوو سەیتەرەکان و ئەو حسارەی لەسەر خەڵکی هەرێم بوو، سەحبی ئیدارات و هەتا دوایە. یعنی ئێستاش دایانەوێت ئەو جارەی بە ناوی دەستور و بە ناوی شەرعیەت و بە ناوی دەوڵەتی ئیتحادیەوە ئەو شتانە بەسەر هەرێمدا بسەپێنن. یعنی هەروەها ینی لە ناوەوەش ینی زۆر کەس هەبوو ئەو نەفەسانەی کە ئەو بووقانەی کە لێ دەدرا، ینی پێویستە ئێمە پابندی مرکز بین، پێویستە ئێمە دەستور جێبەجێ بکەین. باشە بەڕێز ئەیاد بابینە سەرەوەی کە باسی قوتی خەڵکت کرد کە ئەمە هێڵی سوورە نابێت دەستکاری بکرێت، چونکە ئێستا لە عێراق موچەی مانگی 8 وەرگێراوە، بەڵام فەرمانبەرانی هەرێمی کوردستان هێشتا مانگی 7 و 8 وەرنەگرتووە. پێتان وایە کە عێراق دەیەوێت ئێستا سیاسەتی برسیکردنی خەڵکی هەرێمی کوردستان بە تایبەتی فەرمانبەران بگرێتە بەر؟ ئەمە شێوازێکی نوێی دژایەتیکردنی هەرێمی کوردستان هەر وەکو لە حکوومەتەکانی پێشووتریش بە جۆرەها جۆر دژایەتی هەرێمی کوردستان کردو. ئەمە شێوازێکی نوێ نییە؟ بڵێ با شێوازێکی نوێیە و شێوازێکی کۆنیشە. ئەسڵەنەوە سیاسەتی ئەرزی مەحروقەی پێ دەڵێن، یعنی ئەتۆ کەسک و زەرد و سەوز و هیشک و تەڕ بەیەکەوە دەسووتێنی. یعنی ئەوە سیاسەتێکی غەیرە مەقبولە. یعنی من پێم وایە پێویستە ئەدەواتی زەختی خۆمان لەسەر ئاستی ناوە، لەسەر ئاسی حکوومەتی هەرێم وەکو نوێنەرایەتی خەڵکی کوردستان دەکا لەسەر ئاستی بەغداش. و ئێمە چەندین وەزائفی زۆر گەورەمان هەیە لە بەغدا، لەوانە جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیرانمان هەیە کە وەزیری خارجیەشە، یەک مەجموعەیەک وەزیرمان هەیە لەوێ، نەک وەکو پارتی وەکو کورد. هەروها لە ناو پەرلەمانی عێراقیش پێویستە یەک مەجموعە مەلەفات هەیە ئێمە بیجولێنینەوە. حتا هەندێک مەلەفاتی اقتصادی هەیە تا ئێستا ئێمە نەمانجولاندۆتەوە لە ناو دەستورە، یعنی ذکر کراوە. لەوانە مەسەلەن ئەو ناوچانەی لە سایەی سیاسەتی
دیکتاتۆریەت زۆر زەرمەند بوون بە تایبەتی مەناتقی ئەنفال و ئانا ئەوتە هەڵەبجا ینی بۆ بە پارێزگایەک و تا ئێستاکەش بە تەواوی بودجەی نادەنێ بە هەتا ئێستا کە بە تەواوی ئەترافێکی زۆر شەرمنانەی پێ دەکەن. زۆر چاکە بەڕێز ئاەت کاتە بابین لەسەر چارەسەرەکان ئێوەکو ئەمیداری پێشووی پەرلەمانی عراق کۆمەڵ ئەزمونتان هەیە لەگەڵ حکوومەتی عراقیە ئایا ئێستا هیچ دەرچەیەک هەیە لە بەردەمی حکوومەتی هەرێمی کوردستان بۆ ئەوەی بتوانێت ئەم کێشانە چارەسەر بکات بۆ نمونە بڕگەی حوتی مادەی 11 چارەسەرە ئەگەر کۆتا جار ئەم کێشانە ببرێتە بەردەمی محەممەد شیع سوودانی و ئەو دوا بڕیار لەسەری بدات ئەمە دەرچەیەکە گرنتیە ئەم دەرچەیە خۆی ئەزانین چۆن خاتون ینی مەوزوعی زەختی ئێمە ئیتفاقێکی سیاسی هەیە لە بینی قیادەی سیاسی کوردی و لەگەڵ لە کاتی دروستکردنی حکوومەتی نوێی شیع سوودانیە لەوێ بەرنمەیەکی ئەو بەرنامە ئیمزای لەسەر کراوە بە کاغەز هەیە پێویستە محەممەد شیع سوودانی ئیلتیزام بە ئەوەکانی خۆی بکە بە پەیمانەکانی خۆی بکاتن یعنی ئەم مەسەلەکە ئەوە نییە تۆ من تەنها بە قسە ئەو جاریان لەگەڵ تشکیلی حکوومەتە کە پارتی دیموکراتی کوردستان کە زۆرینەی کورسیەکانی هەرێمی کوردستان لە ئەنجومەنی نوێنەران هێناوێتی لەوێ بە ئیمزا ئێمە ئیتفاقمان لەگەڵ حکوومەتی شیع سوودانی کردووە. باشە پێتان وانە محەممەد شیع سوودانی ئێستا ملکەتی باڵەکانی چوارچەوەی هەماهەنگی و هەروەها هاوپەیمانی بەڕێبەراتی دەوڵەتە یعنی لە بڕیاردان لەسەر دوجار کۆتاجار ئیتراگاتە لای ئەو ملکەتی بڕیارەکانی ئەوان بێت کاریگەری ئەوان لەسەری هەبێت. طبعا کاریگەری هەیە چۆن کاریگەری نییە کاریگەری هەیە و کاریگەری نەفەسی شۆڤینی لە ناو حکوومەتی محەممەد شیع سوودانیا هەیە یعنی ئێمە تەماشا دەکەین ئێستا کە ئەو ڕێگەگرتنەی کەرکووک ینی بۆچی ینی پارتی دیموکراتی کوردستان پارتێکی ئەساسی عملیی سیاسی ناو عێراق و ناوچەکەیە یعنی چۆن تۆ دەتوانی ڕێگە لە خەڵک بگری مەجموعە گەنجێک لە بەغدا کە هاتنە سەر جادەکان داوای کەرامەت و نانێکیان دەکرد بە کەرامەت چەندین کەسیان لێ کوژرا بۆ لەوێ هێز بەکاردێ بۆ لێرە هێز بەکارنە هێزێکی نەرم ناڵێم تەقە لە خەڵک بکرێ بەڵام هێزێکی نەرم محافظ دەوری چیە لە کەرکووک ینی ئەوە دیارە لە پشتەوەش دەستێک هەیە یاری بۆ مەسەلەیە دەکاتن. بەڵێ ئێمە سپاس دەکەین ئايات حاجی نامیق سپاس کە لەگەڵمان بوویت ئەمیداری پێشووی پەرلەمانی عراق سپاس بۆ وەڵامەکانت. زۆر سپاس بۆ ئێوەش سپاس.